ستافی قیرتا و چاکسازی شەقامەکانی سەرۆکاتی شارەوانی سلێمانی بەشی پرۆژەکان و ئامێرەکان دەستمان کردووە بە قیتاوکردنی شەقامەکان و نۆژەنکردنەوەی شەقامەکان. لە مانگی هەشتۆ ئێمە دەستمان پێ کردووە سەرە ڕای نەخۆشی کۆرۆنا و بێپارە و ئێمە لە مانگی هەشتۆ دەستمان پێ کردووە و بەردەوامی شەبین. ئەمڕۆ ئێمەوە لە گەڕەکی ڕاپەڕینی شەکەین. نۆژەنکردنەوەی شەقامێکی سەرەکیە لەگەڵ سیانەی شەقامەکانی کە